باسی بێ زەمیریتان دەکەم، لە کوردیدا باسی بێ ئەدەبیتان دەکەم، لە ئینگلیزیدا باسی workshop و debate و پانێڵتان دەکەم، لە ئایندا باسی بێدینیتان دەکەم، لە مێژوودا باسی حوکمی بنەماڵەییتان دەکەم، لە جوگرافیا باسی. کاتی گیان دەرچوون چەند کەس پێت بڵێ ڕەحمەت لە گۆڕی نەک بڵێن تۆپی و ڕۆی بەسەر شۆڕی بەڵام ئێمە پێشتر وەکو دەنگی دەهۆڵ چۆن لە دەنگی دەهۆڵە دڵخۆشە چەپڵەمان بۆ شۆڕشەکان لێدا چەپڵەمان لێدا مان خوایە کورد بێ بەشت بەڵام ئێستا ئەومان لێ هاتووە هەموومان کوردبوونی خۆمانمان لەلا ناشیرین بووە. کوردبوونی خۆمان لا ناشرین بووە، هیوادارم حکومەت و شۆڕشەکان و حیزبەکان بێنە سەر خەت بۆ ئەوەی داواکاری ئەم گەنجانەی ئێمە داواکاری ئەم شارەی ئێمە نەک گەنجەکە چونکە ئەم گەنجەکەش کە داواکاریەکات تەنها بۆ خۆی نییە بۆ بەڕێز قایمقامە بۆ ئەوەیە کە سەرۆکی پەرلەمانە ئێستا لە پەرلەمان و دەربەندیخانی خۆمانە بۆ وەزیرەکانە کە خەڵکی ئەم مەنتیقەن.